ئەم کاتتان باش خوێندکارانی پۆلی دوانسە وەرن لەگەڵ ما بن بۆ شیکرنەوە نەڵای رونکرنەوەی ئیپسۆدی سەنرایز پۆلی دوانسە. باش ئێمە لێرە چیمان هەیە introduction to the literary reader. ئەمە introductionێکمانایە تێ پێناسانێکمانایە تێ بۆچی لەبارەی چیرۆک و ئیپسۆدەکەمان. چیرۆک ئیپسۆدەکەمان main character مەسمان چییە؟ main یعنی سەرەکی کارکتەرە سەرەکیەکانمان کێن. about the main character جیم هۆکنز کارکتەرێکی سەرەکیە زۆربەی چیرۆکەکە لە دەمی ئەوە ئەگەڕدرێتەوە. ئەدا کاپتن ئەمە یەک دوو کاپتنمان هەیە، کاپتنێکیان کاپتن بیڵە، کاپتنێکی تریان کاپتن فلنتە. کاپتن فلنت کاپتنە کۆنەکەیە کە پێشتر سەرۆکی و کاپتنی چەتەکان بووە، کاپتنی خۆمان دە بیڵ کاپتن بیڵ ئەم دەسەڕاستی کاپتن فلنت بووە کاتی خۆی لە کۆناکە بەیەکەوە خەریکی چەتایەتی و کەشتیوانی و ئەم شتانە بوون. دکتۆر لڤیزیشمان هەیە، ئەمیش مین کارکتەرە. لۆنگ جۆنگ سلڤەرمان هەیە، ئەمیش هەر کارکتەرێکی مینە. ئەمانەش about the author، ئەمە مێژووی ئۆثەرەکەیە، نازانم باوەڕ ناکەمانەیە ئیشمان پێی نابێ چیمان ماوە. ئەمەش سۆرس و شتەکانە، ئەمە کۆتەیشتن دەربارەی چیرۆکەکە و تەواو با بینە سەر ئیپسۆدەکە خۆی. Literary Reader Treasure Island Episode 1 The Old Sailor. سێرکەن The Old Sailor یعنی چی؟ The Old Sailor یعنی کەشتیوان، Old یعنی بە تەمەن و پیر. بەس چی گرنگە؟ پرۆنانسیێشنەکەی خوێندنەوەکەی لێرە ئەڵێن The Old ناڵێن The Old لەبەرەوەی چی؟ لەبەر ئەگەر The لە دوایەوە حرفە ڤاوڵەکان هاتبوو، ڤاوڵەکان A E O U I ئەمانە هاتبوو ئەم پێنج حرفە ئەیکەین ذەکە ئەکەین بە The ئی درێژ. Anyways The Old Sailor comes to the Admiral Benbow. Admiral Benbow ئەمە ناوێکی گرنگ Admiral Benbow لەبەر چییە؟ لەبەرەوەی ناوی مەیخانەکەی Admiral Benbow. ئەمە چیرۆکەکە لە دەمی شەوە گێڕێتەوە جیم هۆکنز، لەسەرەوە مین کارکتەرەکەمان جیم هۆکنز بوو. باشە با دەستکەین بە خوێندنەوەی ئیپسۆدەکە. I remember him as if it were yesterday. I remember him as if it were yesterday. ئەڵێ بیرم یەت وەکو بڵێ دوێنێ بوو. as if وەکو بڵێ لێرە if هاتووە as if it were yesterday جۆرێکی ئفە hypotheticallyشە. بۆچی ئەڵێن hypothetical ئفە؟ لەبەرەوەی it ئەبێ بڵێ it was yesterday، بەڵام مادام وێری بەکارێناوە لەگەڵ سینگلەرە ئەڵێ بۆ نمونە ئەڵێ I were as if I were as if it were بۆیە شتەکە گرامەریە و ڕێگە پێدراوە. ئەمە لەسەر ڕێەوەی ئتە لە دوایەوە وێر هاتووە، لەبەرەوەی حاڵەتەکە hypotheticalە کەواتە گریمانەیە سیوێشنەکەمان. He came slowly to the door of the Admiral Benbow Inn. بەهێواشی هاو بۆ بەردەم دەرگای مەیخانەکە Admiral Benbow Inn. His sea chest following behind him on a hand cart. sea chestمان هەیە، sea chest وشێکە بەیەکەوە هەردووکی ئەم هایفنە ئەیان بەستێتەوە بەیەکەوە، سیەکە مۆدیفای چێستەکە بەیەکەوە بەکارێنرێ حسابی یەک وشەی بۆ بکەیت. sea chest یعنی سنووقی دەریایی. following behind on a hand cart سنووقە دەریایەکەی بە دوایەوە ڕائکێشا لەسەر عەرەبانەیەکی دەسی hand cart. باشە hand cart. ئەنجە He was a strong, heavy man with long hair and an old blue coat. ئەمانە زۆر گرنگە، ئەمانە دیسکریپشنە بۆچی؟ بۆ the old man, the old sailor. چیمان هەیە؟ heavy man بووە with long hair and old blue coat. قژی درێژ بووە، پیاوێکی زلە و زەبەلاح و قڕز بووە، جاکەتێکی کۆتێکی شینیشی لەبەرا. His hands were rough and black with dirt and he had a long scar from a sword across one cheek. were rough and black سەرکەن دەستەکانی زەبر و ڕەش و پیس بووە و برینێکی هەبووە لەسەر ڕوومەتی کە لە شەڕە شمشێرەوە ئەو برینەی دروست بووە، قەڵبێکی پێ بۆ دەموچێت. He knocked on the inn door and when my father opened the door called roughly for a glass of rum. لە دەرگای مەیخانەکەیدا و کاتێ باوکم دەرگاکەی لێ کردەوە و بە ناشرینی و بە تووڕەیی داوای پەرداخێک مەی کرد. ئەمە کۆتەیشنەکە دەست پێکا لێرەیە، بەم نیشانەیە بزانن کە کۆتەیشنە ئەمە یعنی قسەکە ڕێخۆی گەڕێتەوە ئەم ئەپۆسترفیە. This is a pleasant quiet bay for an inn, he said and looked slowly around him at the cliff and around in. Witty the old sailor witty ئەمە شوێنێکی زۆر خۆشە بۆ مەیخانەیەک. سێری چواردەوری مەیخانەکەیە کرد و سێری قەتپاڵەکەیە کرد و
him اینجا ئەڵێ here mate he cried to the man with the hand cut زان چی وتوتی لێر وەرە قوربان لێرە he cried هاواری کرد بۆ ئەو پیاوەی کە هەند کارتەکەی پێ help me to get my chest inside ئەڵێ پێی وت وەرە یارمەتیم بە سنووکەکەم سی چێستەکەم بەرمەشورەوە بۆ مەیخانەکە he continued rum and simple food is what I want ئەڵێ بەردەوام بوو لە قسەکردن وتی rum and simple food مەی و خواردنێکی یاسایی کە منەمەوێ is what I want and that cliff up there where I can watch the ship ئەڵێوە ئەو قەتپاڵ یعنی بەسمان چییە کلیف کاتێ بەرزایەک هەیە و لە بەرزایەکە تاوا قەت ئابێ و لە خوارەوە وەکو چی لێ لە خوارەوە ئەکسەرە چێتە سەر زەریاکە ئەتوانێ لە بەرزاییەوە تەواوی دەریا و زەریاکە ببینی ئەو پێڵێن کلیف بۆچی ئەوەی ئەو کلیفە شێوێ بۆ ئەوەی سێری کەشتی بکە ئەگەر کەشتی بەڕێ بکەوێت ئەکسەر لە پێش ئەوەی ئێوان بگەن پێی بزانێ you can call me captain ئەڵێ توانی پێ بڵێ کاپتن بەچی بان بکەی بە کاپتن oh I see what you want he said with a fierce look and threw down 3 or 4 gold coins in front of him مەسی لە شەیە کاپتنەکە ئەڵێ پێم بڵێ کاپتن و ئەنجا باوکی گجیم هەر سێری کردووە ئەنجامیش کار سەری وتی زانم چی دەوێ ئەکسەر چی بۆ فڕێەوە پارەی بۆ فڕێەوە دامان زۆر بێ ڕەوشت بووە پارەی فڕێەوە 3 or 4 gold coin ئەڵێ 3 بۆ 4 کۆینی گۆڵدی فرەیە بەردەم هەم بۆ شێگەرێتەوە باوکی جیمی پێشتر پێشکە قسە لەگەڵ باوکی جیمیاکە فیرس لوک لێرە فیرس لوک یعنی فیرس یعنی خەتەر و بە تووڕەی و بە ناشرینی all day he was round the bay ئەڵێ هەموو ڕۆژەکە لەکوێ بوو لە دەوروبەری کەنارەکە بوو کەندەرە بڵێن چیمای چی پێڵێن ئەو شوێنی کە کەشتی لێ وەستێ بەندەر or up in the cliffs with his telescope یاخود لە کلیفەکە بوو قەتپاڵەکە بوو بە تەلسکۆپەکەیەوە بە دوای چیا گەڕێدیارە تەلسکۆپ بۆ سێرکردنی دوورە بە دوای کەشتێ گەڕێگە کەشتێ بێ بەرەو دورگەکە و یەکسەرم پێی بزانێ all evening he sat in the inn he sat in the inn by the fire drinking rum هەموو ئێوارەیەک ئەچوو لە مەیخانەکە لای ئاگرەکەوە دانیشت و بخۆی مێ خواردەوە mostly he did not speak when spoken to but looked up suddenly and angrily and we learned to stay away from him ئەڵێ کەسێکی زۆر وتو نەبوو زۆری کەمدوو بوو mostly he did not speak ئەڵێ قسەش لەگەڵا کردا زۆر جوابی نایتەوە but looked up suddenly and angrily بەڵام لەپڕ سەریاڵە بڕی و سێرە کردی و بە تووڕەیەوە and we learned to stay away from ئەڵێ فێر بووین دەوروخونی دەکەوین learned to stay away لێ دوورکەوین he was very nervous of other sailors who come to the inn کاتێ کەشتیوانی ترە هاو بۆ مەیخانەکە ئەم زۆر مشەوەشە بوو ئەو کوبڵەیە ترسێ لە شتێ one day he quietly promised to give me a silver for penny coin every month if I would keep an eye open for a seaman with one leg ئەڵێ جیم ئەڵێ ڕۆژی کیان بەڵێنی پێدام و ڕێکەوتم لەگەڵ یا کە سیلڤەر فۆر پێنیەکەم باتێ ئەمەش دراوە جۆرێکی دراوە سیلڤەر فۆر پێنی کۆینێکی ئاوایاتێ سیلڤەر فۆر پێنیەکی یاتێ کۆینە هەموو مانگێک ئەگەر چاوێکی لە ئەگەر کەشتیوانێکی بینی کە یەک قاچی هەیە with one leg کەشتیوانەکە یەک قاچی هەیە ئەم بەشەی وت بە جیم هۆکنس دەسکی درایە anyways the captain often drank too much rum and sang his old wild sea song ئەڵێ ئەم کاپتنە the old سەیلە کاڵێندەن پێم بڵێن کاپتن دایمە خەریکی مەی خواردنەوە بوو زۆری خواردەوە و گۆرانیەکی کۆنیەوت ئەم گۆرانیە کۆنا wild sea songە گۆرانیەکی وایلدی دەریاییە وایلد ینی کێوی بڵێ شتێکی ئاکسیماڵی بێ then he used to hit his hand down hard on the table for silence before telling his frightening stories of the sea ئەماتر کە دانیشتووە و گۆرانی وتووە و مەی خواردوتەوە و جارجاریش دەستی کێشاوە بە مێزەکەیە بە قایمی بۆی دەنگێکی بەرز دروستکە و چوە ئەو کەسانی لە مەیخانەکان بێدەنگن و ئەمی دەستکا بە ژێڕینەوە و گێڕانەوەی چیرۆکە ترسناکەکانی خۆی دەربارەی دەریا و زەریا they were about hangings storms at sea and terrible crimes ئەڵێ چیرۆکەکانی they were سەیگەم وێرە بۆ they were بۆ چێگەڕێتەوە بۆ ئەمە گەڕێتەوە stories of the sea ئێسیشی پێوەیە they were about hangings storms at sea and terrible crimes چیرۆکانی لەبارەی لە سێدارەدان و خنکاندن و زریان و تاوانی terrible ینی زۆر خەتەر زۆر خراپ during the month
that the old sailor stayed with us. My father became very ill. لما during يعني لو مودايا لما وي أو كان مانعي كأم كابتن old sailor لقى معنا ما وتوا باوكم my father became very ill. باوكي زورنا خوش كنت. One day Dr. Livesey came to see him. أما Dr. Livesey قال من كاركتر كان came to see him. روجي كان Dr. Livesey came to see him, and before he left, the smart bright doctor sat in the same room as our dirty heavy sailor. على بيجوي بروا شاب يكونيكي لقال شاه هو لقال شاه دانيشتوا. أم bright doctor أم دكتورة قشاو بياي شاكا لقال شاه دانيشت. Our dirty heavy sailor. أما dirty man هي بوصف كدني old sailor ركا heavy man هي بوصف كدني old sailor ركا وهروها ألين. he had a scar on one of his chins. شو أمبريني شبشري بيوبوا جا تشمان بيريد بلو كوتي لبرابوا who suddenly started his usual song. دكتور لفيسي دانيشتو لقال ياو old sailor ركا heavy old dirty sailor ركا دسي كده بقولانيا عادة ياقي خوي كامو روجه أم قولاني وتوتو 15 men on the dead man's chest. Yo ho ho and the bottle of rum. Drink and the devil had done for the rest. Yo ho ho a bottle of rum. Ama goraneke swarineka. Later on he banged his hand on the table. Later on he banged his hand on the table. goraneka tasi banged يعني تطيلي أصلا. Which we all knew was a call for silence. اللهم أنا مزانية ما بو داوي بدنيا كل جورك إلا ما يخانك. Everyone apart from Dr. Livesey stopped talking. حموكس بيجي قال Dr. Livesey كأنه وصل لك سكرتنا جينا هم يوم وصل لك سكرتنا. A few moments later the captain cried silence. دويتشن ساعتك كابتن كهواري كردو بارا silence بدني. If you were talking to me said Dr. Livesey, I have one thing to say. If you go on drinking so much rum. عليه دكتور ليفيسي if you were talking to me sir دكتور ليفيسي وتي يكشتم هي بيبلم quotation mark أما يعني quotation mark أو يعني مر راس تو راس كوتا كهلا قريب داني توقسي لدمي أو بربط عليه I have one thing to say يكشتم هي بو كبيبلم if you go on drinking so much rum أقل بردوان بي لأخواتنا أمهم ومايا then إنجا the world will soon be free of a very dirty one. ليشاوين عليه شيء then the world will soon be free of a very dirty old scoundrel. scoundrel يعني ساخته شيء ودروزنو كسيجي ناراز جو. دكتورة كوتي بمزوانة دنيا رزقارية بلا ساخته شيء كي PC بير. The captain jumped to his feet and took a knife out of his pocket. بپلا كابنا كمان حصايا سر بيو شقوي كي لقرفاني دركرت. The doctor did not move but spoke slowly. دكتورة كمان هيد شغلي نكرت خوي تغنية. بلان بيواشي دستيكر بخصة كردن. I'm a man of the law. وتي من پیاوی یاسام واتا پیاوی man of the law يعني کسی که خیلی جێ بەجێ کردنی پاراستنی یاسایە. a magistrate يعني پۆلیسێکی وەکو پۆلیسێکی مەدەنی وایە a civil police magistrate as well as a doctor. على سەرەڕای ئەوەی من پیاوی یاسام و magistrate يعني وەکو پۆلیسێکی مەدەنی police as well as a doctor و هەروەها as well as ئەمە وەکو وایە بڵێ and a doctor as well as a doctor. If you do not put the knife away, you will go to the next court and will be hanged. أجر شقوكت دور نخيتو لا ينبهي أتشيد بودات جاو لوي حكم دريتو you will be hanged. You will go to the next court and will be hanged. والمعنى مستقبل future. A few uncomfortable moments passed. على شنساتي نامرتاحي passed. Until the captain finally put the knife in his pocket and sat down heavily. لدواء أمكاننا مرتاحة كروي. The captain كمان لأخيرا لكوتاية شقوكي لابرتو تانيش تساربو ديارا عقلانا بيري كردوتو. And that's all for today's lesson for this section of video. يودارم سوتان لبيني بي بردامة بينو هر تيب سوتشريك تاني هر بيجني عليك تاني هر رخنيك تاني لخصمة تاني من ماموستا أحمد ماموستا لزانكوي بوليتكنيكي سليماني هر شاد بن.